بوو لێشاوەگە ڕاستی کردینێ سیاسەتی بەینی دوو وڵات و زەرەرێکی زۆرمان تیا کرد و ژیانێکی ناخۆش و کەوتینە ململانێ بەینی دوو وڵات و بۆ پارە خواردنی خۆیان و سەرما و گەرما و تینێتی و 20 25 ڕۆژ ناو کەمپا و لەو جەنگەڵاوە سەرما و ساردی و نە نان خواردنێکی باش، نە ڕێ و جێیەکی باش بەخوا و دوو سێ ڕۆژ جاری وا بووە دوو درنگ خورما و سێ درنگ خورمامان خوارد. وەڵڵاهی دەرنەچوونەگە ئەوە بوو لێشاوەگە بووە ململانێ حیزبی، ئەم لەیراوە هانێ دا پاڵە بنێ دەرچی ئەو لێوە ئەیگەڕاندی تۆ، یانی بەس بۆ پارە خواردنێک و حکومەتی پۆڵندا ئەیوت من سنووری خۆمە پارێزم هەتا ئەمرێکم بۆ نێ ناتوانم بتانکەم بەو دیوە. بیلاڕوسی زەختی لێ کردی کە بڕۆی و لە حاڵەکاتێکشا وەکاریشی هێنای بۆ دەرچوون و نەیشیەڵا دەرچی. تەقریبی 2-3 هەزار کەس بووین، مناڵی شیرەخۆرە، مناڵی کەمئەندام، نەخۆش، بەخوا تیا بوو بە نەقالە لەسەر کورسی، تەقریبی 50-60 عایلەیەکی تیا بووە گشتی گشتی وە مناڵی وردو، یانی ژیانێکی ناخۆش و ئێمە زگوردین تا حەدێ زگوردەکان باشترون، خەمی ئەوانمان و بەخوا وەکو عایلەکە نییە. عایلەکە کاکە مەسولیاتێکی گەورەترە، ژنێکە وە سێ چوار مناڵە هاتووە، پیاوێکە هەر بە هەمان شێوە، بارودۆخێکی ناخۆش و ڕاستی تێکەوتین و. وەڵی من چی وای لێکردم؟ بێ ئیشی، بێ وەزعی، یانی بێکاری، هیچ شتێکی تیا نییە کوردستان. ئەوە گەنجێکم، 27 ساڵم، یانی خاوەنی ئیشێکی وانیم کە ئیتر پیا بپەرمەوە بۆ خۆم. ئیشێکی وانە کە هەست بکەم بە بەرپرسیارێتێکی گەورە، بڵێم من ژیانم دابینە. هەوڵماندا بڕۆین لەوێنە تۆزە هیچ نوێ مرۆڤایەتی و تۆزە لاری دارایی و شتێ باشکەین، ئەس نەوانزانی ئەوێش ئەوە ئەنجامەکە. چەندێک کوردی باشووری خۆمان بوون بە نزیکەی؟ وڵی بە نزیکەی لەوە چێ 40%، 50ی 50 بە 50ی کوردی خۆمان، تر الباقیگە یەزیدی و عەرەب و تورکمان و ئەنواعی تیا. وڵی من کە لە جەنگەڵ وین ڕاستی تر بردنیان بۆ کەمپ، کەمپێکیان کردەوە بە نامانەوە، چون بۆ کەمپەکەی تر لە کەمپەکە هیچ بە ئەمەل و ئەملاولایەکی نەوە، ینی بە زۆر ئەی بردی، ئەی بت ببا بووم بۆ سنووری پۆڵندا، تۆ نەدەزانی ئەو با بۆ کوێتە با. چەندێ خەڵکانێکی زۆری بردوو بە لێدان و بە کۆمەڵی شتۆ هێناویەوە. ئێمەش ڕاستی لەوێنە هیچ ئەمەلێکمان نەماوە، بچووکترین ئەمەلمان با نەهاتین، بەڵام هیچ ئەمەلێ نەما، ئیترمان باشتر وایە بگەڕێنەوە. کێ بە لێدانی بردن یان ئەی بردن بە زۆر بۆ؟ پۆلیسی بیلاڕوس و ئەیوت بێن ئەتانۆین دەرتانەکەین. تر ئەی بردی لە سنوورەکە دایانای، هەنێ جار ئەیدای دەستی کۆمەڵێ پۆلیسی لیتوانیاوە یا لاڤیتیاوە یا لە برێستۆ لە شوێنی ترۆ دایانای، ئەگیرایت و هەنێ کۆمەڵێ کەسمان تیا و بەخواسکایەتی ناخۆشی پێکریا و لێی دریا و لوتی شکیا و باڵی شکیا و. ژیان لەوێ چۆن؟ ژیان لەوێ ژیانێکی قورس و ناڕەحەت و یەکجار زۆر زۆریش تر. بۆیە تر هەڵمانە هەڵبژاردمان بڕۆینەوە، لەمە باشترە بەخوانی ژیانی خۆمان. چەنەها خەڵک خۆشی ڕۆی و ماڵەکەیشی ڕۆی و کەسیشی چی بۆ نەکردو. دوتمان ئێمە کابراوتەنی زەرەرەکە هەر کریا کریاوا، خۆمان هیچ نەوێ بگەڕێنەوە. شەوان ناقز 10، زۆر جار 14. بیلاڕوس؟ بیلاڕوس. هیچ هاوکارێکی نەکردن؟ نەوەڵا، هاوکارەکە چی و هاوکارەکە لەلایەنێکی ئەوروپاوە کریاوە بۆ ئێمە، بەڵام ئەویش تەواوی نەیەگەیاند. نەوەڵا خواردنێک یەگەیان لەبەر خاتری تەسویر و کۆمەڵی شتی خۆی خواردنەکەی گەیاند پێت و دوای تەسویرەکە نەما قەتعێگر لێ، نە خواردن بەرەکەوت نە کۆمەڵی شت بەرەکەوت. گیان بەوە بوو خۆمان کە چوین بۆ جەنگەڵ جانتامان پێ و شتمان پێ و گیانمان بەوە. جەنگەڵەکە سنووری پۆڵندا و بیلاڕوس و لەو سنووراوین لە لای تەلەکان ئێڵای نیانیوە و ئەم مەمارەسیان پێوە کردین، ئەم بۆم لیو ئەو بودی و کارەکە چییە؟ کەس حەز ناگا جێبێڵێ، کەس حەز ناگا دایک و باوکی جێبێڵێ، برای جێبێڵێ، ماڵ و خانەوادەی جێبێڵێ. ینی لە هەرکوێبی من دایمە لێم لە ئەوروپاویت و لە هەرکوێبی خاوەنی هزار دەفتەری هزار ئیشوی کە غەریبیت تامی لێ نابینی. من وەکو خۆم تامی لێ نابینم، دڵنیاشم خەڵک وایە، بەڵام تر خەڵکیش ئینسان گەنج ئیشێکی باشی بوێ و کۆمەڵی مەعاناتی باشی بوێ بۆ ئەڕوا، کەس جێ ناڵێ بەخۆ. خۆ چارەسەرەکە بەڕای تۆ چارەسەر؟ وڵی چارە نەبەخوا چارەسەری ناگا. من ئیستا خۆم بڕۆشمایە خۆمی چارەسەر کردایە، ئەی دایکم، ئەی باوکم، ئەی سێ برایترم، ئەی ئامەزایەکم، ئەی پورزایەکم، ینی هیچ چارەسەر ناگا. بەس شتێکە ئەڵێ ئەدا لە مێشک ئەڕۆم، ئەڵێ بەشکم ئیسفادێکی بێ بووم، شتێکی بێ بۆ مەنا نەبەخوا هیچ چارەسەر ناگا. داواکارێکە ئەوەیە وەڵای خەڵک ڕاستی گەنجەکان هیچ بنیاتێکیان نییە، ینی هیچ داهاتوێکی ئەویان نییە کە چاوەڕێ بکەن بڵێن داهاتوێکمانەیە و ئێمە پشتمان پێوە قایمە. ئاگاداری خەڵک بنیانی هەلیان بۆ بڕەخسێنن، ئیشیان بۆ بکەن. کاکە هەڵێ خواخوای تاعیناتەکەی شێتی کاکە دام بەزری، بەس لەبەرەوە شوێنێکی لێوە دیاری و قوتێکی خۆی بێ بیخوا، مەجبوری کەس نەبێ. نزیکەی. ئەو مەنتیقەی لێشاوەکە باسی 3500 4000یان ئەکرد ئەو کاتە بەسەر لە پڵاوپشەشی پێ کریاوە زۆربەی بوو 200 کەس لە شوێنێ تر و 100 کەس لە شوێنێ تر و تا درەنگ. ئەرەوەڵا زۆربەی کوردی خۆمان. جەنگەڵەکە هەر دارستانێک یانی ناخۆش و هیچ شتێکی تیا نەبوو تەنانەت چۆلەکەیکیش تیا نەژیا یانی ئەمەنە سارد و هیچ شتێکی تیا نەژیا بێت ناخۆش یانی بێزارکەر ترسی دڵەڕاوکێ هەم شەوان نەتەوێرا بخەوی لە ترسا پۆلیس وەبان سەرتەوە معەدەل یانی هیچی خۆت تیا نەماوە هیچ هیچ لە دەسەڵاتی خۆدا نەما. وەڵا من خۆم گەڕام من خۆم بە ویستی خۆم گەڕامە چونکە هیچ شتێکمان لێوە دیار نەبوو ئێمە 15 شەو لە ناو جەنگەڵا بین بەو ژیانەوە کەس نەهاوە دەمانەوە تەکی دوو سێ سێ بۆ بەخوا سێ ڕاگەیاندنی ئەڵمانیشا قسەم کردێ بە لایف قسەم کردە وتم باسی مافی مرۆڤەگەن کوا ماف یان یەک کەس نێت نایە بە دەوری سێ 4000 کەس و مناڵەوە ئیتر کامە مافە ئێوە داوای ماف و ئەڵێن ئێمە مافمانەیە لە ئەوروپا و مافی مرۆڤ پارێزین و بۆ نایەن بە هانای ئەم خەڵکەوە ئەو خەڵکە مرد گشتی گیانی دەرچوو کاک ئەی چەنێکی مرد چەنێ ڕەقی بردۆ ئیتر ئەوانیش کەس قسە گوێ ناگرێ و پەیامەکە پەیامەکە ئەوەیە داوا لە خوای گەورە کەم وەزعەکە باش کە ئەنا بە خوای گەورە ینی هەرچی داوامان کردو کەس خۆ کەس نایەوە دەم بەس داوا لە خوای گەورە کەم وەزعەکە باش کا و تۆزێ دڵنەوایی ئەم خەڵکە و حکومەتیش تێ بکا بۆ ئەم گەنجانە وەڵا یەغناخۆ کەس لە خۆشیا جێ نایەڵێ.